سلام علیکم هاوڕێیانی خۆشەویستم، بەخێر بێن بۆ ڤیدیۆیەکی نوێ. ئەوڕۆ یاریی جیاواز تاقی دەکەم و یەکێکە لەو یاریە simulation ە world building انەی کە ماوەیەک خەریکی بووم، بەڵام تاوەکو ئێستا ڤیدیۆم لەسەری دروست نەکرێ. پێم وایە یاریی زۆر سەرنجڕاکێشەوە ئێوە پێویستە تاقیکەنەوە گەر حەزتان لە دروستکردنی جیهانێکە، باخچەیەکی ئاژەڵان یاخود حدیقە الحیوانات یان zoo ێک دروست دەکەین کە تێیدا دەتوانین چەندین ئاژەڵی لێدا تێیدا بەخێو بکەین. دەبی وا بکەین خەڵک سەردانی حدیقە حیواناتەکەمان بکا. دەتوانین چەندین جۆر ئاژەڵی جیاوازی لێ دابنێین، لە شێر، لە پڵنگ، لە فیل، لە زەڕافە، لە ورچ، لە خشۆکەکان، شتی زۆر سەرنجڕاکێشی تێدایە. بە ئارەزووی خۆشت دەتوانی بیکەی. mod ێکی هەیە بە ناوی sandbox کە دەتوانی بە ئارەزووی خۆت ئەو دنیایە دروست بکەیت. تەقریبەن وەکو Minecraft ە، بەڵام تایبەتە بە دروستکردنی جیهانێک کە تێیدا ئاژەڵی تێدا بەخێو بکەیت. یاریەکە بە ناوی Zoo Tycoon ە. لە Game Pass ی Xbox بەردەستە. ئەو کەسانێکی Xbox One یان هەیە توانەسە Game Pass تاقیکەنەوە، وەروە لەسەر PlayStation و PC ش بەردەستە ئەگەر حەز لە بەخۆ تاقیکەیتەوە. ڤیدیۆکە پشتگیریی زۆری بۆ هات، حەزتان کرد part ی دیکەی لێ دابنێین، دەیکەینە چەند بەشێک وەکو Microsoft Flight Simulator ەکە یاخود وەکو God of War، دەیکەینە چەند بەشێک تاوەکو ئێوەی خۆشەویست داوا بکەن. تکا دەکەم دوگمەی like، subscribe لەبیر نەکەن بۆ زانینی زیاترین هەواڵی video game. هەفتانە بەرنامەی سفرێک ژیریمان هەیە بۆ بینینی ڤیدیۆی جیاواز و یاری جیاوازیش. بێگومان سەردانی channel ی ژیر و هەروەها ژیر دوو بکەن. تکا دەکەم دوگمەی like لەبیر نەکەن بۆ پشتگیریکردنەوە ڤیدیۆیان. ئەوە یاریەکەیە بە ناوی Zoo Tycoon Ultimate Animal Collection. Okay، دنیاکی ئەمان دروست کردی. ئەمە و کابراینە، ئەو ئەمەینە بە حیساب و کتاب. ئەوە zoo ەکەیە، باخچەی ئاژەڵانەکەمانە. ئەوەکو دەبینین لێکوانە جارێ تەنیا دەرکەی سەرەکیمان هەیە، هیچ ئاژەڵێکمان نییە، وەروەها تەنیا چەند ئۆتۆمبیلێکمان هەیە دەتوانین لە ناو شوێنەکە بسوڕینەوە. ئێستا با چ بکەین؟ بین ئاژەڵ بین شوێن دروست بکەین. سەرەتا ئەمە دەتوانین بە داگرتنی دوگمەی Y دێینە Tycoon View. ئێستا ئەوە شوێنەکەی مەیە، زۆر بچووکە و دەبین هیچ حدیقەیەکی ئاژەڵمان نییە، باخچەیەکمان نییە ئاژەڵ تێدا بەخێو بکەین. ڕاستەوخۆ دەمەوێ حدیقەیەکی ئاژەڵی گەورە ئەلێرە دروست بکەم، چونکە دەمەوێ ڕێگایەکەی ئێرکوانە بەو شێوازەی بڕوا تاوەکو خەڵک یەکسەر بێنە ژۆرێ ئاژەڵ نەبینین، بەڵکو شتی دیکە بینین. ئێستا بۆتان باس دەکەم زیاتر، تۆزێک لە یاریەکە شارەزامە، ماوەیەک خەریکی بووم. Exhibit مان هەیە، mini exhibit مان هەیە، path مان هەیە، دیکۆرمان هەیە، concession مان هەیە، concession وەروە facility مان هەیە. ئێستا سەرەتا با بین exhibit، واتە حدیقەیەک دروست کەین بۆ ئاژەڵەکانمان. بە ئارەزووی خۆش توانی ئەو شوێنانە هەڵبژێری. زیاتر من حەز دەکەم بە alpine دەست پێکەین، small، large، بەڵام ئەوانە نەکرایتەوە جارێ. لەبەر چ؟ لەبەرەوەی ئەمە جارێک ئەستێرەی ناگە. ئەستێری زیاتر وەگرین، واتە level مان بەرزتەوە دەتوانین شوێنی گەورەتر دروست بکەین. Okay، alpine small ەکی دروست بکەین لێکوانە بەو شێوازە، توانینیش ڕووکارەکەشی بگۆڕین. ئەمە دەمانەوێت ڕووی بەو شێوازە بیتن لە خەڵکی بی. لێرە دەتوانی ئاژەڵی تێدا بەخێو بکەی، بەڵام سەرەتا با بین ڕێگایەکەی لە بۆ دروست بکەین، بیبەستینەوە لەگەڵ ئەو شوێنە. Animals، دەتوانین لێرە جۆرە ئاژەڵێکی بۆ تەرخان بکەین، بڵێن ئەو ئاژەڵە لەو شوێنە بژی، ببتە ماڵی یەک لەو ئاژەڵانە. زانین چ ئاژەڵێک لەگەڵ دەگونجێ، خۆی یاریەکە پێت دەڵێ ئەو جۆرە ئاژەڵانە گەری دەگونجێ. سەر بۆ نمونە دەتوانی ئەو جۆرە ئاژەڵانە لەگەڵی دابنێ. بۆ نمونە من یەکسەر حەز دەکەم بە کەنگروی دەست پێ بکەم، کەنغەر. دەمێک کەنگرویەکی لێرە دابنێم. چەند جۆرە کەنگروشمان هەیە، بەڵام ئەوانش پێویستیان بە ئەستێرەیە. مەجارێ ئەستێرەمان یەکە، پێویستە ئەستێران بەرز توانین جۆری دیکە لێ دابنێن. Antelopine kangaroo، ئەو جۆرە ئاژەڵە، ئەو جۆرە کانگرۆ دەتوانین دابنێن و ڕەگەزی نێر و مێش هەڵبژێرین. بێگومان هەردوو ڕەگەزمان دەوێت تاوەکو بە خۆشی بژین، چونکە یەک لە ئەوەکانی ئەو یاری ئەوەیەکەوە دەبی وا بکەی ئەو ئاژەڵانە happy بن، دڵخۆش بن. ئەوە level ی سێیە، ناویشی مەیاڤانە، 6000 دلاریە. Okay، ئەوە بە هەلیکۆپتەری ئێستا دێ. وەروەها نێرێکیشمان پێویستە، یعنی ڕەگەزەکەی دیکەشمان پێویستە. ئەوە کەنگروەکە هات، ئەوە کەنگروەکە هات. ئێستا ما دەتوانین بینێکوانە ئەوە لێرە کەنغەرەکەەوە لەناو ئەوەکەی خۆی دەرهات. کو دەبینین بچووکە، جارێ زۆر زۆریش بچووکە. دەبی چی لۆ بکەین؟ ئێستا دڵی خۆشکەین. دڵی چۆن خۆش دەکەین؟ دەبی بین شتی لە بۆ دابنێ، بۆ منە animal care، دەبی بین خواردنی لە بۆ دابنین. تا شوێنەکەی دەتوانین خواردن شتی لێ دابنی، بۆ منە fish feeding station، vegetable، سەرەتا با بین fruit ی لە بۆ دابنین. Okay، fruit ەکە با لێرە بی، لێرەش بیکەینە شوێنی یاریکردن. Animal care نا. Okay، با بین یاریکردنی لە بۆ دەن، توانین ئەلعابی لە بۆ دروستکەین، یاری شوێنی یاریکردنیان لە بۆ دابنین تاوەکو لە خۆیان یاری بکەن و بێزار نەبن. بۆ نمونە activity center ێک لێرە دابنین. Okay، ئەوشمان لە بۆ دانان. Interaction، کاردانەوەی لەگەڵ بکەین، خەڵکتان کاردانەوەی لەگەڵ بکەن، خۆراکیان پێ بدە. بێگومان مهمترین شت چییە؟ خۆراک پێدانە. ئەسەن سلفان دێکوانە وا بکەین خەرک بێ خۆراکیان پێ بدە. level یشمان بەرز بۆ بووە level مان بۆ دوو. Okay ئێستا من با بین ئەوە دوو کەنغەرەکەمانە ئەتوانین خۆراکیان پێ بدەین هاوڕێیانی خۆشەویستم. Feed the animal feed واتە خۆراکیان پێ بدە. بانجی دەکەین بەو شێوازە pick up food خۆراکێک هەڵگرین و ئێستا دێتە پێش. Food offer خۆراکیان پێ دەدەین. وە کاکم خوارد مۆزەکی خوارد لە بۆ خۆی دەبینین level ی برسیبوونەکەی بەرز بووە توانین دانەیەکی کەشی پێ بدەین. زۆر زۆر گرنگە خۆراکیان پێ بدەی هاوڕێیان هەم یەک لەبەرەوەی تەندروستیان باشتر دەبی واتە برسیبوونیان نامینی هەمیش لەبەرەوەی دەبنە هاوڕێت و دڵیان خۆش دەبیت چونکە دەبی بە خۆت گرنگیان پێ بدەیت دانە بە دانەیان. Okay feed the animal بەڵام ئەوەمان دەوێتن وەرە با هەندە خۆراکی بدەینە توش. Come on وەرێرە. Okay وەرە ئەوەیان بەچکەیە جارێ بچووکە زۆریشی برسیە پێویستی بە خۆراکە پێویستە خۆراکی پێ بدەین تاکو دڵی خۆش بی فەرموو چەند جوان دروست کرایتەوە لە یاریەکەی زۆر جوان دروست کرایە. ئەگەر حەزت لە بەخێوکردنی ئاژەڵ یە پێم وایە ئەو یاریە زۆر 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 گونجاوە لە بەوتو یان لە ماڵەوە ئاژەڵ بەخێو دەکەن ئەو جۆر یاریانە لە بۆتو زۆر زۆر باش ئەگەر حەزت لە بەخێوکردنی ئاژەڵ نییە بەڵام دەتەوێ گرنگی بە ئاژەڵان بدەیت کە دنیایەکی زۆر زۆر جوانن ئاژەڵ زۆر بەری ئەن لە زۆر شت. Okay ئێستا ژمارەی سەردانیکەرانی خەڵکمان وەک دەبین لە شاشەکە نووسرایە 900 کەس واتە ئێستا چونکە حەدیقەکەمان بچووکە 900 کەس تێیدایە بەڵام دەمانەوێت گەورەی بکەین تەنانەت پلانەکەی من وایە تاوەکو 1 میلیۆنی بەرزی کەمەوە 1 میلیۆن دەمەوێت 1 میلیۆن خەڵک بەشداریمان لەو شوێنە بکە. Okay ئێستا با بین تۆزێک شوێنەکەمان گەورەتر بکەین. ئەوە حەدیقەیەکی حەدیقەیەکمان دانا لە بۆ کەنغەرەکان دەمانەوێت ئێکوانە بکەینە شوێنێکی جوان. بۆ نمونە decoration دەمەوێ scenery مەنزەرەک لێرە دروستکەین مەنزەرەکی جوان بەڵام حەز دەکەم پەیوەندی بە ئاویەوە هەبی نا ئەوانە بچووکن lakes okay ئەگەر بەو شێوازە دایبنێم ئێستا لە دوو لایەن دەتوانن سەردانی ئەو شوێنە بکەن. ئەوە لە بۆ چییە هاوڕێیانی خۆشەویستم؟ ئەوە لە بۆ ئەوەیە کاتێک خەڵک دێنە ناو حەدیقەکەمان بێزار نەبن و upgrade یشی دەکەم. خەڵک نامانەوێت بێزار بن ئێستا دەمانێت ڕێگایشکەش دروستکەین. ئێستا خەڵک توانین لێرە ڕا بێتە ناو lake ەکەمان واتە ناو دەریاچە بچووکەکەمان دروستکراوەکە. Path okay دەمانەوێت ڕێگایەکی دیکەشی لە بۆ بکەینەوە. لە دوو لایەن خەڵک بتوانین سەردانی ئەو شوێنەی بکە. واروەها بزانێت توانین edit decoration customize دێنە شوێنە trees. Okay دەتوانین جۆری دارەکانیش بگۆڕین هاوڕیانی خۆشەویستم بەڵام جۆری دارەکانم زۆر پێ جوانە بۆیە نایان گۆڕم. Walls توانین دیوارەکانی ناو شوێنەکانش بگۆڕین. ئێستا ئەو جۆرە wall م زۆر پێ جوانە. Okay جارێ ئەوە زۆر زۆر باشە. ئێستا با بین حەدیقەیەکی دیکەش لێرە دروست کەم. با جار سەردانێکی ئەو شوێنەمان بکەین بزانین چۆنمان دروست کردیە. شوێنەکەمان زۆر پێ جوانە یعنی زۆر پێ جوانە هاوڕێیان. دەبینین کەوا دەریاچەیەکی بچووکمان هەیە دەتوانین خەڵک لە خۆی سەردانی ئێرکوانە بکە. وەکو دەبینی ژمارەی سەردانیکەرانمان بووە 1000 کەس ئێستا حالیان لەو شوێنەکەمانن. ئەوە شتێکی باشە نیشانەیەکی باشە واتە زۆر بە جوانی شوێنەکەمان دروست کردیە. هاوڕێیانتان دەتوانین ئەو ئۆتۆمبیلە بچووکانش لێ خورین بەڵام ئەوە بۆ دوایە. ئێستا دەمەوێت زیاتر شوێنەکەمان گەورەتر بکەین. لێرکوانە لێرە توانین ئاژەڵش کەشێ لێ بەخێکەین بەڵام زیاتر دەمێت ئەو لایە ئاژەڵی کەمتر تێدابی. بۆ نمونە حەز دەکەم لێرکوانە شوێنێک دروست بکەم ئەگەر خەڵک برسیان بی بێن خۆراک بخۆن. بۆ نمونە من حەزم لە بەرگەریە ئەم بەرگەر خۆرە بەو شێوازەی ئەوها لە باشەوە بزانم چکە نامەوێ مەساحەکی زۆرم بەتاڵ بی. Okay. هەلێکوانە لە بۆ خۆ دەتوانی ئێستا ئەو جۆرە ئاژەڵانەشمان لە بۆ کرایەوە. Wow هاوڕێیان owl مان لۆ کراوە owl کوندە پەپوو کە زۆر زۆرم حەز لێ بەخێویان کەم لە ژیان ڕاستیش بەڵام کاتم نییە ئەگەر نا okay شوێنەکەشمان توانین upgrade کەینەوە بەڵام جارێ ئەوەندە بەسە. Okay path ڕێگایچکەش لێرە بکەین و خەڵک بە ئاسانی بتوانین سەردانی شوێنەکانمان بکە. Okay زۆر باشە. Okay سەردانەکی ئێرەش بکەین. لێرە شوێنی فرۆشتنی بەرگەریە دەتوانی خەڵک لە خۆی توانی بێتە ئێرکوانە بەرگەری بخوا بەو شێوازە ئەو خەڵکی کە دێ پارە زیاتر سرف دەکا و کاتی لە بۆ شوێنەکەمان زۆر زۆر باشە بەڵام وەکو دەبینین ئەو ڕێستۆرانتە یاخود ئەو شوێنە بچووکەی کە دروستمان کرد بەرگەری دەفرۆشین شوێنێکی بەتاڵە مثلەن مەسا هەندە توان شتی لێ پڕکەینەوە بۆیە من پێشترێش لە یاریەکەی کاتی خۆی کە یاریەکەشم دەکرد کاتی خۆی شتم دەتوانانی لێدانم بەس بە بیرم بێتەوە چۆن دام دەنا customize یاخود edit customize okay slot ئەوتە بیرماتەوە لێرە دەتوانین شت دابنێ بۆ نمونە دەتوانین table دابنێ بۆ منە table ە خڕانە جوانە okay لێرە عجب پێم وابی غەڵەتم کرد زانین لە بەچەوە دەڵێم خۆی ئێرە داری لێ نییە ئەمە دەتوانین replace ی بکەین بە دارەکی جوان زانین چ دارەکی جوانمان ئەو دارە زۆر زۆر جوانە ئەو دارە با لێرە بی هەم شوێنی سەردانی کردنی خەڵکی هەم خەڵکی توانی لە خۆی لاژنیشی لێکوانەوە بزانم لێرە بکەینە دانیشتنێکی جوان بۆ من لەگەڵ شوێنەکە بگونجێ okay. بەڵام دەمەوێت لە هەمان کاتە زۆر زۆر قەرەباڵغ نەبی. ئێکوانە دەتوانی بکەینە شوێنێکی دیکەی دانیشتن بەڵام شکلی جوانی هەبیتن. ئەوە زۆر زۆر جوانە لەو ئێرە. ئەوەش بکەینە هەمان شت هەمان دیزاین بی. ئێرەش دەتوانین بکەینە شتێکی جوان لۆ نمونە دارێکی جوانتر دارێکی جوان دابنێم کە لەگەڵ شوێنەکەی بگونجێ. نامێت دارەکە پەلکی زۆر بی شوێنەکەمان لێ داپۆشی بەڵام بەو شێوازە دەتوانین. ئەوە ئەوەش جوانە لە بۆ ئێرە. Okay. با سەردانە شوێنەکەی بکەین. وەکو دەبینین هاوڕێیان شوێنی کورسیمان لێرە دانێ خەڵک دەتوانین لە بۆ خۆی بێتە ئێرە دابنیشی لەو شوێنانە. وەکو دەبین خەڵک دانیشتە ئەوە چ دەکاتن؟ خەڵکی دڵخۆشتر دەکەم وا دەکاتن خەڵک زیاتر بە ئیسراحەت لەو شوێنانە بسوڕێتەوە بێ ئەوەی ماندوو بن وەروە پارەش زیاتر سەرف دەکەن کە ئەوەش شتێکی باش لە بۆ ئێمە. Okay جارێ پێویستیمان بە چییە؟ بزانین وەزعی گەنغەرەکانمان چۆنە؟ Social need habitat happiness okay دڵخۆش نینە زۆر زۆر هێشتا. ینی شوێنەکە شوێنەکەیان پێ خۆش نییە بۆ ئێمە دەبی شوێنەکەیان جوانتر بکەین و پێویستیان بە کەسێکیشە بەخێویان بکە کە من مەجالێکی زۆرم نای بەڕاستی بێم ئەم ڕۆژە یاریان لەگەڵ بکەم. بۆیە ئەمە چ دەکەین؟ هەوڵ دەدەین هەوڵ دەدەم دیکۆری شوێنەکەیان لە بۆ جوان بکەم. بۆ نمونە دەتوانین بین هەندێک پەیکەری لێرە دابنێم. پەیکەرە جوان نییە بەڵام ئەوە جوانە لە بۆ ئێرە هەبی. دەمەوێت یاریەش کەشیان لە بۆ زیاد کەم بەڕاستی لە بۆ ئێرانە. ئەوەمان دانایە ئەوەشمان دانایە یەک دانە زیاتر ناتوانین بەڵام ئەوەشم دانایە بەڵام شوێنی دیکە مایە نمایە. Okay ئێستا خەڵکی دیکەش دەتوانین تەعیم کەین لەکنە خۆمان بێن لێکوانە ئیشمان لە بۆ بکەن و ئاژەڵەکانمان بەخێ بکەن. Okay بین ئاژەڵێکی دیکەش زیاد بکەین لە بۆ منتیقەیە. لێرە دەمەوێت ئاژەڵێکی زیاد کەم. بابزانین شوێنێک باشە لە بۆ ئاژەڵی بزانین ئەوەیان temperature for small. Okay ئەگەر ئەوهای لێ بکەم نامێ شوێنەکەم زۆر زۆر لێ بگری بزانین ئەوها چۆنە. ئەو مەساحەیەکی گەورەمان پێدەدا کەواتە ئەمە دەتوانین بە دەرگای لۆ بکەمەوە. جارێ بەس بە ڕێگایەکانیان لە بۆ جوان کەم. ئەو ئێکوانە زۆر زۆر گرینگە بەو شێوازەی. Okay ئێستا بابین ئاژەڵەکی لە بۆ ئێرە دروستکە. مەساحەکی گەورەمان هەیە. من حەز دەکەم ئەو مەساحە گەورەی بدەمە بە فیلی چونکە بەڕاستی فیل زۆر زۆر گرینگە لە بۆ خەڵکی سەردانی شوێنەکەمان بکەن ئەگەر بێت و فیلی لێبی. Okay فیلی African bush مان هەیە واتە ئەفریقیمان هەیە و هیندیمان هەیە. فیلی ئەفریقی بێگومان و چەند زۆرێکمان هەیە level دووە و level شەشە و level حەفتە level حەفتە. فیلی بچووک بینین جارێ. Okay تا فیلەکان دێن بە ئەمە خەریکی فیلەکان بە هەلیکۆپتەری دێن ئەتا فیلەکان دێن ئەمە بە خەریکی جوانکردنی شوێنەکەی بین لە بۆیان. Exhibit item animal care شوێنێکیان لە دروست کەم وەبی خەڵک بتانی خۆراکیان پێ بدە. Interaction بێگومان پێویستیان بە خۆراکی دەبیتن و خاوێنکردنەوەش شوشتنمان هەیە و خۆراکیشمان هەیە. ئەوە دەکەنە شوێنی شوشتن لە بۆیان لەبەرچە ئەلێرە دەکەمە شوێنی خواردن بەو شێوازەی ئێرەش دەکەینە شوێنی interaction بەو شێوازەی. دەتوانم هێشتا لە ژوورێش دەتوانم بین خۆراکی دیکەشیان زیاتر یان نابی. Okay شوێنمان نما بەڵام یاریکردنیشمان نما. Okay بەسەر باشە. ئێستا بین تەمشایکی فیلەکەمان بکەین. فیلەکان کایلۆمان هاتیە با تەمشایەکیان بکەین پێشەوەی بیان شۆم. Animal view animal تەمشایەکی. Okay ئەوە فیلەکەمانە level ی شەشە خراپ نییە وەزعی. ئەوەش فیلە بچووکەکەی کەمانە خاوێنیشن بەڵام پێویستیان بە خۆراک هەیە بەڕاستی. دەی بچین هەندە خۆراکیان پێ بدەین. هەندە خۆراکی بدەینە فیلەکان برسیانە. ئەوتە ئەو شوێنی خۆراک پێدانیانە. Feed animal pick up food خۆراکەکە هەڵگرین وەرە وەرە زان برسیتە وەرە ئێرە. گوێی زۆر جوانە فیل. ئۆ چەند چەندی برسیە فەرموو. دارە فیل ئاژەڵێکی زۆر کۆمەڵایەتیشە واتە حەزی لە بینینی خەڵکیە حەز دەکە واروە فیلیش بێگومان بەناوبانگترین ئاژەڵە لە بۆ عائیلەی لە بۆ خێزانی زۆر بە شێوەیەکی عائیلی دەژینەوانە بەردەوام حەز دەکەن بێکەوە بژین. Okay feed the animal بە خۆراک بدەینە بابیان قەبارەی گەورەیە بە جارێکی تێر ناخوا جارێکش خۆراکی پێ بدەینەوە. پارچە مۆزەشماندایە بزانین ئێستا مەعیدە گەورەکەی گەدێکی زۆر گەورەی هەیە ئەکیدم فابیان فابیان ئێستا دەبی تر خۆراک بووبی. Okay پێویستیان بە پێویستیان بە ئەوەی زیاترە بەڕاستی کاردانەوەی زیاترە لەگە خەڵکی. بابین هەندێک دڵیان خۆش بکەین بەو شێوازەی بین. زۆر باشە کاتە لەو لایە کەنغەرمانەیە زانین حاڵی کەنغەرەکانمان کووە. وڵای حاڵیان زۆر زۆر باش نییە ئەوانیش بەڵام happy نە. ئەوە ئیشمان بەچی ئیشمان بەوەیە کە دڵخۆش بن. ئێستا عیلاجی مشکلەکانی کەشیان دەکەین. Okay بابین لێ کوانە تەنیش فیلەکان دانەیەکی دیکەی گەورە بکەینەوە بەڵام ئەو جارە پێویستمان بە شوێنێکی گەورەترە بەو شێوازەی. Okay تۆزێک جەوێکی بەفری پێ دەدەین بە شوێنەکەی. ئێستا بزانین توانین چ جۆرە ئاژەڵێک لێرە دابنین وەروە ئەو ڕێگەیاشیان لە بۆ بکەینەوە بزانین توانین لێرە چ ئاژەڵێک بەخێو بکەین چونکە شوێنەکەمان زۆر گەورەیە. بزانین توانین بزانین توانین هەموو جۆرە ئاژەڵێک لێکوانە بەخێو بکەین. مهمترین شت دەمەوێت لێرە زیادیان کەم بە هەندێک lion هەندێک شێر لێرە دابنین. ئەفریقیمان هەیە و west مان هەیە دەمێ ئەفریقی دابنێم ئاسیایی مەقصدم. Lion ێکی گەورە ڕەگەزی نێر و دانەیەکی لە ڕەگەزی مێ بێگومان. Okay دەتوانین لێرە شوێنی شوشتنیان لە بۆ دابنێن چونکە پیس دەبن ئەکید ناشتوانین دەست لە سەری شێروەشتانە بدەین بۆیە تەنیا شوێنی ئەوەیان لۆ باشە کە بیان شوێن. بەڵام پێویستیمان بە چەند شێرێکی دیکە شێ تاوەکو بەخۆشی بژین واتە چەند شێرێکی دیکەش دەمەوێت زیاد بکەم. چەند جۆرێکی دیکەش لێرە دابنێم لەگەڵ Okay level مان گەیشتە شەش. Okay بامە پرۆسەکەی ببینین. حەز دەکەم پرۆسەی نیشتنەوەی هاتن دەهاتن دەرەوەی شێرەکان ببینین. ئەوەندە شێرەمان هەیە وەکو دەبینن. وەزعیشیان زۆر زۆر باشە. بەرەی خۆراکم لە بۆ داناینە. دەتوانین بشیان شوێن بەڵام خاوێنن پاکن. بەڵام هەمیان زۆر زۆر خاوێنینە بۆیە بەڵام ناتوانین بشیان شوێن شێری ناتوانین بشوین ئەم زانین دەتوانین بەڵام ناتوانین. زانیاری توانین چیان لەبۆ دابنێن؟ decor ێکی جوانیان لەبۆ دابنێن، natural decor. لێرەش okay شێرەکانیشمان دانا هاوڕیانی خۆشەویستم. ئێستا ئەمە چەندمان هەیە؟ لێرە شێری بەخێو دەکەین، لێرەش فیل و لەو لایەش کەنغەر. کاتە شوێنێکی خراپمان دروست نەکردێ، شوێنەکەمان زۆر زۆر باشە، بەڵام پێویستی بە پێویستمان بە هەندێک باڵەخانەی پێویست هەیە بەڕاستی. بۆ نمونە restroom مان پێویستە، WC مان پێویستە لە بۆ کەسانی کە سەردانی شوێنەکەمان دەکەن. WC یان لەو لێرە دروست دەکەین کە نامەوێت شوێنی زۆر نەبگری، با لێرە باشە. ئەبی نانیش دەخۆن، دوای توان بستنە WC و یاخود دەست خۆیان بشۆن شتانە لێرە لۆیان دروست دەکەم و ڕێگایەکیشیان با هەبی لێرە upgrade یشی وا بکەین. دەتوانین دەرگای ئاچکەشیان بۆ لێرە بکەینەوە، بەڵام لە هەمان کاتیشدا restroom نامێ پارەبی ناوی پارەی زۆر لە خەڵکی وەگرن کاتە دێتە WC پارەکەم بی، بەڵام توانین لێکوانە نرخی بەرزکەینەوە دایم بەخۆی normal ە. Normal باشە، نامێ پارەی زۆر لە خەڵکی وەگرن چونکە ئیشمان بە پارەی نییە بەڕاستی لێکوانە جارێ. Okay دەتوانین چیت کە دروستکەین؟ وڵا بابین هەندێک باڵەخانە دروست کەم، هەندێک staff م پێویستە بەڕاستی لە بۆ بەخێوکردنی ئەو ئاژەڵانە، چکە بەڕاستی من ناتوانم هەر هەمیان بەخێوکەن. Janitor office مان هەیە، janitor office ەشیان لێ دروستکەین بەبی کارمەندی نوێ تەعین بکەین لە باڵەخانەکەی خۆمان، بەڵام دەمێت تۆزێک دوور بن ئەوانە لە شوێنەکەمان. Okay staff بەس پێش ئەنجینە با upgrade ێکی بکەین. Okay بابین staff خەڵکی تەعین کەین. چێ باشە؟ برات دوو ئەستێرەیە، یەک ئەستێرەیە، ئانیل یەک ئەستێری، ئەوەش دوو ئەستێرەیە. Okay train to level 3 level 3. Okay جۆناثن نەفرەشکەش با تەعین کەم. Okay لێرە دوو کەسمان تەعین کردیە. Okay janitor office مان دانا، office ەش کەشمان پێویستە ئەو جارە لە بۆ شتەکی دیکە. Zookeeper ئەوانە ئاگداری ئەوەکانمان دەبن، ئاژەڵەکانمان دەبن و بیەکە نەخۆش بکەون یاخود چاودێریان بکەن وەشتانە. دەمەوێت یەک دەرگا بە هەبی لێکوانە بەسە، نامێ خەڵک سەردانی شوێنەکەمان بکە. بەس بە upgrade ی بکەین، باشتری بکەین، چل وەرەقەچی لێ بسەرف بکەم. Okay ئەوجە بین staff ی لە بۆ دابنێم hire. ئەوە نەفەری ئەزموندارمان دێ بەڕاستیستە، ئەوە ئەزموندارە بەڵام معاشی 3000 دلار نزیکەی 30 وەرەقەی پێ بدەین. Okay دانەیەکی دیکەش بینم بە خانمێکی تەعین کەین لێکوانە. Okay ئەوانە ئاگداری ئاژەڵەکانمان دەبن بە بەردەوامی. Okay داین چیت کەمان هەیە توانین زیادی بکەین؟ بزانم لێ دەتوانم شتیت کەمایە. Zookeeper breeding center یشمان هەیە، شوێنی جووتبوونی ئاژەڵەکان، بەڵام ئەوە جارێ جارێ زووە چوە شتێکی وامان نییە. Decor هەندێک decor ی با زیاد کەین هاوڕێیانی خۆشەویستم. Okay statues هەندێک پەیکەری ئاژەڵ دروستکەین. بۆ پەیکەری فیلمان پێویستە لە بۆ ئێران هاوڕێنە، ئەوەی بە خەڵکی بڵین ئەگەر دێنن هەستانێ فیلەکان ببینن، ئێرە شوێنی فیلەکانە. ڕووی لە خەڵکی بکەین بەو شێوازە. ئەوە decor ی فیلەکانمانە. Upgrade ش بکەین شوێنەکەی و هەروەها بین ئەو دەرگایش ئەو لایشان لە بۆ بکەینەوە دوو خەڵک لە دوو لایەم توانین سەردانی شوێنەکە بکە ئەوە زۆر زۆر باش دەبیتن و دیکۆرێکی جوانە. بەس لەمێ ببینم بزانم دیکۆرەکە چۆنە. دیکۆرێکی جوانە، خراپ نییە، پێم وایە شتێکی زۆر زۆر باشە. خەڵێکوان لە بۆ خۆی دەتوانانی بێتە لای فیلەکان. ئەلێرە بڕوام، لێرە مەنتیقەی لای فیلەکانە. Okay، دەتوانین چیت کە دروستکەین؟ ئەر decoration شوێنەکەمان جوانتر بکەین. Places مان هەیە، scenery، statues، trophies. ئەوە topiary. Topiary چییە؟ دەتوانین بۆی دروستی بکەین هاوڕێیان. کەنغەری لە level 8 دەماندێت. Okay، ئەوە دوای دادەنین. بابین هەندێک منتیقەی دیکە دروست بکەم. بین منتیقەیەکی tropical دروستکەین بەو شێوازەی ئەوەی ئەلێرەدا بنێم باشە. هەندێک داری لێرە بچینین. ئەوش با لە پشتی بی. وای خۆ ئەوە زۆر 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 جوانە. ئەوە دەتوانین ئەلێرە دابنێن هاوڕێیان، ئەگەر بتوانین شوێنی بکەمەوە ئەلێرە. Okay، دانەیەکی کەشمان پێویستە، بەڵام زۆر گەورە نەبی. ئەوەیان نامەوێت زۆر زۆر گەورە بی. ئەوەی بە ئەلێرە دابنێن شوێنەکەمان جوان بی. بەڕاستی دەمێت زۆر زۆر جوانی کەین. چیتکەمان هەیە؟ Small rock. ئەو شوێنانە دەبێ ها بەو شتانە پڕکەمەوە. Okay، هەندێک بەردیش دەتوانین زیاد کەین. ئەوەش با لە background ی فیلەکانمان هەبی ئەو شێوازەی. ئەو جارە دارە بچووکاناش ئەلێرە جوانە. Okay، ئەگە بێم تەمشایەکی ئەو شوێنەی بکەین بزانین چۆنە، چۆنمان شتێکی چۆنمان دروست کردیە. زانا بەردەما لێرە زیاد کردیە، مەنزەری ئەو شوێنی زۆر زۆر جوان کردی. ئەزن تقریبا دەتوانم بڵێم هاوڕێن باخچەی ئاژەڵانەکانمان زۆر زۆر جوانە. Okay، با ئەم تاقەتی هەندە پێیان بڕۆم پێویست باشە. وڵا چەند سەریع هات. دەمێ بە ئۆتۆمبیل بڕۆین. Okay، سەردانی شوێنەکانمان بکەین. ئەو 2100 کەسی تێدایە هاوڕێیان. ئەوش ستافەکەی مەیە دەسوڕێنەوە شوێنەکەمان لە بۆ جوان دەکەن. هەندێک شتی کەشمان زیاد کرد لێکوانە، با تەمشایەکی بکەین. ها دەبینین هەندێک jungle مان لێرە زیاد کرد، چەند جوان بووە. بەڵام یەک لە jungle ەکان کە زیادمان کرد دەریاچەی شەلالش تێدا بوو، تاڤگەیەکی تێدا بوو. زانی ئەو شوێنە چۆنە؟ ئەوە تێیە دەبینین وا زۆر زۆر جوانە. تەمشایەکی سنتەری شوێنەکەشمان بکەین. ئەو باڵەخانەکان یەکوانە، باڵەخانەکانیشمان جوانە، عیبی نییە. Okay، بزانین دەتوانین چیتکە دروست بکەین. تقریبا شوێنەکەمان زۆر گەورە کردیە، بەڵام پێویستیمان بە ئاژەڵی جیاواز هەیە. ئێستا بزانم دەتوانم mini exhibit ی بینم. Tropical rock، tropical tree. Okay، بین هەندێک داری بەخ هەندێک باڵندەی بەخێ بکەین، باڵندە، بەڵام لە شوێنێک دایان بنێم کەوا. بەڵام پێشەوەی ئەوەی دابنێم پێویستە ڕێگایەک دروست بکەین. بەڕاستی ینی چۆن دەڵێی باخچەیەکی بەتاڵ هەبی وەکو ئەوەی کە لێرە هەیە، ئینجا بگەینە لای ئەوەیان. جوانیە لێکوانە ڕێگایەکەی لێگرتیمە، بۆیە پێویستەمە لێکوانە ئەوە path ەکی دروست بکەین. ئەوە نا، دەمێ ڕێگایەک دروست بکەم. Path واتە ڕێگا. زانین چ زۆرە دەتوان ڕێگایەک دروست بکەین. Okay، roundable، هیچ تێدا نەبی، تەنیا ڕێگایەک بی. لە بۆ چیەوە؟ لە بۆ ئەوەیە خەڵک سەردانی شوێنەکەمان بکە. Okay، path. Okay، دەمێ ها بەو شێوازە ئێرە تۆزە گەورەتر بکەم. Building zoo. وەرە بێم decor ئەوجا ئەو جارە شتێکی لەو بابەتانە دابنێم لێرە دابنین تۆزێک مەساحەی شوێنەکەمان لەوە فراوانتر بکە. بەڕاستی حەز دەکەم شتمان زۆر تەنیشتێک دابنایە بەو شێوازەی لەو لایش بیکەمەوە. Okay، ها تقریبا ها مەساحەیەکی فراوانمان لێرە دروست کرد. اینجا با دەست بە ئەوە بکەین کەوا لێرە mini exhibit ێکی دابنین، شوێنێک لەبە بەخێوکردنی هەندێک باڵندەی. Okay، تەنیا ئەو ڕێگایەمان هەیە. Okay، زۆر باشە. Animal، new animal. دەتوانین چەند جۆرە باڵندەیەک لێرە بەخێو بکەین. بۆ نمونە ماری دەتوانین دابنین یاخود cockatoo ی دابنین. بەبەغا حەزمان لێ بەبەغای بەخێو بکەین. لێکوانە دانەیەک نێر، دانەیەک مێ هەڵبژێرین. دەتوانین چیتکەیان لە بۆ بکەم؟ Exhibit item، شوێنی Okay، جارێ ناتان هیچ لە بۆ دابنین، تەنیا بزانام شوێنی پڕکردنەوەی خۆراکیانە. Okay، باڵندەکانمان با ببینین هاوڕێیان. ئەبزان بۆ دەتوانین کامێراش بینین. جوانن، دەنگیشیان زۆر زۆر خۆشە. Okay، با ئەمە سەردانێکی شوێنەکانمان بکەین. Okay، تقریبا شوێنەکەمان جوانە هاوڕێیان. Okay، پێویستیان بە social need ی هەیە. Animal care. Okay، شوێنی پاکردنەوەش کە دەتوان خۆیان پاکەنەوە. لێرە خۆراکمان لە بۆیاندانایە. ئەو شوێنی خۆراکیە زۆر باشە، دەتوان خۆشیان خیانکەنەوە. Okay، شێر لێکوانە، شێرەکان لێرە بەخێو دەکەین. ئەوە تەنیا decor ەوە، بزانم ناتوانین هیچ لەگەڵ بکەم بالضبط. Okay، تقریبا شوێنەکەمان زۆر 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 جوان بۆ هاوڕێن، تا ئێستا زۆر بە جوانی بەڕێوە دەچی. Entertainment مان نییە. Okay، شوێنێکمان دەوێت لە بۆ دڵخۆشکردنی خەڵکی. ئەوە پێی دەوترێ لێکوانە هەیە، بزانام entertainment. ئەوە لێرە دابنێم، بەڵام دەبی لە شوێنێک دای بنێم لە خەڵکی تۆزێک نزیک بی. پێم وابوو لێرە دای بنێم زۆر زۆر جوان دەبی. ئەبە و شێوازەی خەڵک لە خۆی توانی بێت یەکوانە ینی activity ئەنجام دە، چالاکی ئەنجام بدەن. Okay، ئەو ڕێگایە. Okay، و هەروەها لێرەش ڕێگەیان لە بۆ بکەینەوە. با سەردانێکی ئێرە بکەین. ئەوە شوێنی عەرزە، چالاکی لێ ئەنجام دەدرێت، خەڵک دڵی خۆش دەبی، ژمارەی خەڵکی زیاتر دەکا، وا دەکام بەعام شوێنەکەمان باشتر بی. بەڵام هەست دەکەم فیلەکانم وەزعیان باش نیە. ها خەڵک منداڵ کو غارەدانە بەیرکوانە، شوێنەکە خۆشە. فیلەکانم زام کێشیان چییە؟ کەنگروە کەنگەرەکانم برسیانە، دڵخۆشیش نینە و پیسیشن. Okay، so یەکەم جار با خاوێنیان کەینەوە، شوێنی پاکردنەوەیان. پیساییان کردیە لێرکوانە. Okay پاکردنەوە وەروەها ئەوەشن هیچیشن دەی بیان شۆین. ئێستا وەزیان باشترە هەم خۆشیان پاک دەکەنەوە هەم خۆراکیش بە ئاسانی وەردەگرن. تقریبان ئەو لای پارکەکەمان گوتمان دەکەینە شوێنی وا. Okay بە ئەو هاتم شایکەین باشە هاوڕێیان. لێرەش با mini exhibit ێک دا وڵای دەتوانین شتێکی گەورەش لێرە دابنێن هاوڕێیان لەبەرەوەی زۆربەی شوێنەکانمان زۆربەی مەنتیقەیەمان بە شتی بچوک پڕکردەوە پێم وایە ئەگەر شوێنێکی گەورە دابنێم بۆ نمونە لەو شێوازەی بەس نا دوو قڵی واتەنج یەک جوان نییە دوو قڵی واتەنج یەک جوان نییە بزانین ئەوە چییە tundra tundra ش زۆر گەورەیە من پێی نییە tropical tropical medium وڵای ئەوە جوانە. دەمێ بە شێوازێک بی لە دوو لایەن خەڵک بتوانی سێ لاش بتوانیەوە زۆر زۆر باشە لە سێ لای خەڵک توانین سەردانی ئەو شوێنەمان بکە. Okay با ئەو ڕێگەیان لۆ بکەینەوە یەکەم جار ئەو ڕێگەیاشان لۆ بکەمەوە. ئەو ڕێگایەشان لۆ بکەمەوە خەڵکتان بە زۆرترین شێواز توانین سەردانی ئێرە بکە زانانی توانین جۆرە ئاژەڵێک لێکوانە بەخێو بکەین پێم وابی ئێرە بکەینە شوێنی بەخێوکردنی مامز زۆر زۆر باشە ئاسک چەند جۆرەکی جیاوازی ئاسکیش توانین لێرە بەخێو بکەین بێگومان ئەوە زۆر جوان. Okay سێ جۆرمان بەسە بابێن شوێنەکەشیان لە بۆ جوان کەم. Okay item animal care شوێنی carved moose clean station بەمبرد okay وە شوێنی پاکبوونەوەیان. ئەو لایەشیان لۆ بکەمە ئەوانە سەوزەی دەخۆن ئەنی میوە و شتی سەوزەواتی دەخۆن بۆیە grass یان لە بۆ دابنەم باشە لێرەش لێرەیان لۆ بکەمە شوێنی یاریکردن و ئەوانە زۆرە یاریەک لە مامزی باشە. ئەو جۆرە دی دابنێم. Okay با تەمشایەکی مامزەکانمان بکەین. تەمشایەکی ئاژەڵەکانمان بکەین. ئەو بچووکە جارێ تەمەنی بەڵام وەزعی زۆر زۆر باشە. ئەوەش وەزعی باشە. ئەوەش وەزی خراپ نییە. مامزەکی جوانە ها شکلیان زۆر زۆر جوانە. Okay دانەیەکی دیکەشمان لە بۆ هات. ئەوەتەیە princess شازادە. زین چ دەکا لێرە؟ ئەوە خۆی خیان دەکاتەوە لێرە. Okay جوانە شوێنەکەیان زۆر زۆر گەورە و جوانە یکوانە وەروە دەمەوێت هاوڕێیان یەک fast food مان هەیە توانین fast food ێکی کەش لێرە دروست بکەینەوە بزانم بزانین توانین یان ناتوانین یان entertainment ێش کەش لێرە دروست کەم بەڵام شتێکی جیاوازتر بەو نەمامزمان لێرە هەیە شوێنی یاریکردنی با tiger لێرە دابنێم جوان دەی بە بڕای من. ئەبەو شێوازەی ئەرسە tiger ەکانی ئێرە یاخود پڵنگەکانی ئێرە مامزەکان ناخۆن بێگومان بەڵام پێم وایە شتێکی جوان دەبی واروەها دەرگایچکەش لە ئێرە بکەینەوە Okay. بە خەڵک دێنێرکوانە. خەڵک زۆر هاتنێرە یاریان لەگەڵ دەکە. زان یاری کردن لەگەڵی چۆنە؟ بەو شێوازە یاری لەگە خەڵکی دەکەم. کابرایش زۆر باشم. شوێنی جیا و جواز جوان و جیاواز لە بۆ خەڵکی دەکەم. Okay با سەردانێکی گشتی پارکەکەمان بکەین بزانێت تاوەکو ئێستا چمان دروست کردێ لێرکوانە هاوڕێیانی خۆشەویستم. Okay لێرە گوتمان لێرە مامزمانەیە مامزەکان لێرە لە خۆیان دەژین. بێتەوە لێرە شێرمان هەیە شێرەکانیش وەزیان باشە بەڵام شوێنەکەیان زۆ زۆ بەدڵ نییە سە شوێنەکەشان لە بۆ چا دەکەم دوایە وەبزانام بە هەڵە ئەو زۆم لە بۆیان دروست کرد بزانام ئەوانە حەزیان لە جەوەچکەیە دایم گۆشتی دەخوا. ئۆ گۆشتیش دەخوا. Okay یعنی خۆراکان دەخۆن. بینە لای فیلەکانمان. بەڵام هەڵەیەکمان کردیە لە شوێنەکەیان وەبزانام لێ نەخواردنیان نەخواردیە. ئێستا با بین شاید شوێنەکەیان بکەین زانین چ هەڵەیەکمان کردیە. بەڕاستی هەز دەکەم هەڵەیەکمان کردیە. No space okay مەجاری تێدا نییە دەڵێ. دەتوانین بیان شۆین چکە بزانام زۆر پیسیشن. ئەگە بتوانم بیان شۆم دەیان شۆم. واشانەمە okay دەتوانین بیان شۆین. وەرێرە وەرە بابتان شۆم. چەندی حەز لێیە وەرە دەی بە پاکت کەمەوە. حەزی لێیە خەنی بووە دەسوڕێ دەریا و لایاشم بشۆ. Okay. وەرە وەرێرە کچێ فابیان فابیانی لەبیر ناکەم. وەرێرە زۆر لێم تووڕەیە فابیان ئاوڕشمێ ناداتەوە. وەرە پێش وا بچم فابیان. بەس سەبر دەڕوا. ماشەڵڵا قەبارەی چەند گەورەیە زۆر شوشتنیوەی زۆری دەوێت. پاچ کەینەوە خۆی پیس کردە ناو ئەو هەموو تەپ و تۆزەی. زۆر باشە. ئۆ بەمنیشی داکردەوە. Okay بزانین ئێستا وەزیان چۆنە. ئێستا زۆر باشترن زۆر زۆر باشترن. سەردانێکی دارە چەند جوانە. شوێنەکەم زۆر بە جوانی دروست کردیە باوەڕکەن یعنی باوەڕ نەدەکرد بەو شێوازە جوان دەرچی. ئەوە لۆ کەنغەرەکانم برسیتیان بێ زەحمەت. لۆ خۆراکیان پێ نادەن. بەڕاستی من شوێنم لۆ دانابوون کەوا خۆراکیان پێ بدرێ. خۆراکیان پێ نادەن. Come on. وەرە خۆراکی بخۆ. Come on وەرە پێش. بۆکسەکم لێ نەدەیت چکە بە بۆکسی بەناوبانگن. لەعیب بۆکسێنن کەنغەرەکان. جێقیت. دانەیەک کەش بخۆ. تێرت خوارد زۆر باشە دەبڕۆ خۆ دیاری بکە دەی. وەرە ئەتو وەرە سڕی تووە. Pick up با مۆزی بدەینەوەش. زانین لێکوانە چالاکیەک بوو ڕاست چالاکیەکەی ئێرەمان تاقی نەکردەوە هاوڕێیان. ئەوەش جوانە ڕاکوونەوە یان پیرینە ڕاکوونە چیەوە ناوی. لومەر لومەر. Okay هاوڕێیانی خۆشەویستم، ئەوەش part ی یەکەم یاری زوو بوو. یاریی خۆشە، تێدا ئاژەڵ بەخێو دەکەی، دەبی ئاگداریان بی و وا بکەی خەڵک زیاتر بێتەوە شوێنە، خەڵک زیاد سەردانی شوێنەکەت بکە. ئەگەر حەز دەکەم part ی دیکەی لێ بڵاو کەمەوە، تکا دەکەم لە comment بینوسن، وەروە دوگمەی like دابنگە. بە داگرتنی دوگمەی like وا دەکەن زیاتر ئەو ڤیدیۆیان دروست بکەم. تکا دەکەم دوگمەی like لەبیر نەکەن بۆ پشتگیری کردنەوە ڤیدیۆیە. تا ڤیدیۆیەکی دیکە خۆشەویستیم قوڵکەن، خواتان لەگەڵ.